ئێماکو و کۆمپانیا مستەفی خاون زیرمارکەتەکانی تیممارت لە درێژەی کار و چالاکیەکانمان کە پێشتریش لەگەڵ بەشێک لە فەرمانگە حکومی ڕێکخراوەکان چەندین چالاکیمان هەبووە و پێویستمان زانیکەوە بەم ئەرکە نیشتمانە مرۆڤایەتی هەڵبستین و بیرۆکەی پرۆژەکەش بەڕاستی لەوە سەرچاوەی گرت کە ئەو ڕۆژە لە سەر زادەی شەقڵاوە حادیسەک بوو تەماشامان کرد لە بەشێکی زۆر لە کەناڵەکانی ڕاگەیاند بڵاوکراوە نزیکەی نەفەرێک هەفتاد و قسوور بدڵخوێنی دەویست ئەمە هەستمان کرد ئەو شتەکە جەسەدیان ئەمە دەتوانین پێشکەشی بکەین بۆیە بە سوپاسەوە هەڵمەتەکەمان ڕاگەیاند ئەمە ئەمە پێشنیارەمان کرد لە بۆیان بۆ هەڵمەتە هەڵبستن ئەوان بچن بە پێچەوانەوە داوا لە شەریکاتەکان بکەن لە شوێن فەرمانگەکان بکەن هاوکاریان بن ئێمە لە بەڕێوەبەتی باقی خوێن لە هەولێر و بە هۆی ئەو تیمە گەڕۆکەی کە هەمانە ئەچینە شوێنەکان لە سنووری شوێن شاری خۆمان شاری هەولێر ئەوەش بۆ چەند ئامانجێکە یەکەم ئامانج بۆ پاراستنی بەڵانسی خوێنە لە بەڕێوەبەتی بانکی خوێن بۆی بانکی خوێن بتوانێت ئامادە بێ هەموو کاتێک بۆ هەر ڕووداوێک بۆ هەر نەخوازراوێکە ڕوو بدەم هەروەها بتوانین بەبەردەوام خوێن ببەخشین بە نەخۆشانی تەلەسیمیا بە نەخۆشانی شێرپەنجە بێ بەرامبەر هەروەها بۆ زیندوو ڕاگرتنی ڕۆحی بەخشین کە لەناو میلەتی کووردا هەیە کە بەردەوام توانای خوێن بەخشینیان هەیە ڕەنگە هەندێک جار مەشغەڵەتی دنیا یا هەر هۆکارێک نتوانێت سەردانی ئێمە بکە ئێمە سەردانیانەکەم بۆی خوێن ببەخشێ تەقریبان ڕۆژانە لە بینی 200 بۆ 250 خوێنوێرەکەین لە بەڕێوەبەتی بانکی خوێن و ئەو ژمارەشمان بەرجەستە کردووە و لێرەوە جێی خۆیەتی سوپاسێکی زۆری خوێن بەخشان بکەین کە هاوکاری سەرەکی ئێمە چونکە ئەگەر خوێن بەخشان نەبن ئێمە هیچمان پێ ناکرێت.